سەرەتا بەخێر بێن. سەبارەت بەوەی بەو پرسیارە کە کردت لە هەموو بوارەکانی کۆمەڵگا بە تایبەتی کۆمەڵگای کوردەواری بە هەموو چنی توێژەکانیەوە هەمویان خەریکی ئەوەن کە لە دوای هەڵەی یەکترن، هەمویان لە دوای ئەوەن کە یەکتر بشێن. هۆکاری ئەوەش زیاتر ئەگەرێتەوە بە حەسادی یاخود حەسوودی پێبردن، یاخود ئەوەیە کەسێک کە ئەتۆ ئامانجێکت هەیە ئەگەی بەو ئامانجە من پێی ناگەم، یان تۆ بارەیەکت هەیە من ئەو بارەیەم نییە، ئەوەش ناکاتە ئەوەی کەوا من بێ بارە بم یاخود تۆ بێ بەهرە بی کە ئەو شتە بەرامبەرم ئەکەی، بەڵام تۆ هەوڵدانەکەی من هەوڵدان ناکەم. ئەمانەوێ بگەینە سەر عازری بۆ ڕاستەخۆ بێتە بن دەستمان، ئێمە ئەو شتەمان نییە. ئەو کەسێک کە هەوڵدان ئەکات ئێمە لە دوو ئەوەین کە لێی بدەین، بیشچینین، بێتە خوارێ لەو پایەی کە تێیدایە. بگات وا لێ بکەین کەوا لەو شتە بێ ئەمەل بێت کە هەیەتی. زیاتر هۆکارەکانیش ئەگەڕێت و بۆ ناڕۆشنبیریەتی کەسەکان، بۆ بیرکردنەوە کۆنەکەی کەسەکان، کەوا کەسێک بگاتە ئەو قیادەی کە پلە و پۆستێکی هەبێ، یاخود بگاتە ئەوەی کە بیرکردنەوەی جیاواز بێت لەگەڵ تۆ، بەرەو پێشبوونێکی زیاتر هەبێت، ئەوە ئەبێتە هۆکاری ئەوەی کە من بچم قسەی لەسەر بکەم، جان بە شێوازێکی نەشیرن، یاخود ئێستا بە تایبەتی ئەکاونتەکانی سۆشیال میدیا کە بۆتە هۆکاری پۆستکردن و قسەی نەشیرن و جنێودان و تەعلیق لێدان و ئەو شتانە لەناو کۆمەڵگای کوردەواریدا بەداخەوەم بەڕاستی شتێکی زۆر ناشرینە. هیوادارم لەبم بێت، بەڵام کاتی ئەوێت، کاتی ئەوێت. کە کارێکی باش دەکەی چاوەڕێ دەستخۆشی دەکەی؟ بە دڵنیایەوە هەموو کەسێک وایە. تۆ کە لە کارێکدا سەرکەوتوو بی، لە کارێکدا ماندی بوونی خۆت تێدا کرد و توانیت بگەیتە ئەوەی کە مەبەستە، هەموو کەسێک ئاما چاوەڕێی ئەوەیە کە دەستخۆشی لێ بکرێت. خەڵاتکردن هەر هیچ، بەڵام دەستخۆشییەک یاخود قسەیەکی وا کە بتوانێت تەشجیعت بکات، وات لێ بکات بەردەوام بی لە ئەو کارەی کە لەسەری ئەڕۆی یاخود ئەو ئامانجەی کەوا ئەتەوێ بیپێکیت. ئەوانەی لە دەوروبەری جەنابتن زیاتر قسەکانیان لەسەر کارە باشەکانتە یاخود خوانە کە کارێکی خراپ بکەی و ئیدی سەرکۆنەت دەکەن؟ بە قورعان لە وەکو وتم لە سەرەتاش لە کۆمەڵگای کوردەواری هەموومان لە دوو ئەوەی نەکە نوقتەی ئیزافی یەکتر وەرگرین، لاوازیەکەی وەرگرین، هەموومان خەریکی ئەوەین کەوا لەیەکتر بدەین، لەیەکتر بشکێنین، یەکتر لە پێش چاوی خەڵک یەکتر بێخین، وا لە کەسی بەرامبەر بکەین کە ئەو ئامانجەیەتی تێیدا شکست بێنێ و هەرەس بێنێ، ئومێدی پێ نەمێنێت. باشە ئەگەر ئەمن بۆ نمونە دەستخۆشیم لە جەنابت نەکرد لە کارێکی باش، هاتم خاڵی لاوازی تۆم دۆزیەوە، قسەم لەسەر خاڵی لاوازی تۆ کرد و خاڵە لاوازەکە بۆ نمونە پێت دەڵێم و ڕەنگە بە شێوەیەکی شکانەوە پێت بڵێم، ئایا مەبەستم ئەوەیە کە جەنابت بشکێنمەوە و ساردت بکەم لەوەی کە کارە باشەکانیش ئیدی نەکەی، یاخود ئیدی ئەوە نەخۆشییە و هەست بە مورتاحی دەکا کەسەکە؟ بەقورعان ئەو کەسەی کە ئەو شتانەت پێ ئەڵێت یاخود ئەو کەسەی کە خاڵە لاوازەکانت وەرەگرێت و پێتی ئەڵێت، جا چ بۆ چێڵێ لە ئەوانەی کە ئەیانەوێ بشکێنن لە شوێنێکی گشتی، ئێستا بۆ نمونە لێرانە تۆ بەم نەڵێی ئەو شتەت غەڵەتە نابوو بتکردبایە، بەڵام ئەگەر مەبەستت تەعجیلکردنی من، مەبەستت ئەوەیە کە من سەرکەوم لە کارەکانمدا، ئەتوانی بانگم بکەی بڵێی ئەوەت غەڵەتە بەڵام بەو شێوازە ڕاستی بکەوە، ئەوەت هەڵەیە بەو شێوازە پەردەپۆشی بکە، بەڵام ئەوە نییە، زۆر کەمە. لە کاتی وەرگرتنەوەی بۆ نمونە کارت هەیە، هەموو قوتابیەک کارتی هەیە، نمرەی مانگانە و ساڵانە و ئەو جۆرە بابەتانە، کاتێک کە لە وانەیەک دەکەوی لە نۆ وانە لە هەشت وانە سەرکەوتوو بووی، تەنها قسە لەسەر ئەو وانەیە کە کەوتووی قسەی لەسەر دەکرێت یاخود هان دەدرێی بۆ ئەوەی کە ئەو هەشت وانەیەی لێی سەرکەوتوو بی لەویشدا سەرکەوتوو بی. ئەوەل بە شێوازی کەسەکان ئەگۆڕێت، لە خێزاندا ئەگۆڕێت، لە چواردەورە و هاوڕێکانتدا ئەگۆڕێت. هەندێک کەس هەیە ئەڵێ تۆ توانیوتە لەو نوانەیە دەرچیت، توانیوتە لەو وانانە دەرچیت، ئەوەش ئاسانە دەرەچیت. هەندێک کەس هەیە ئەڵێ تەواوی تۆ لەوانی دیکەش دەرنەچووبا یان ئەوانەیەت هێناوە. دەیانگوت سۆپەر سۆری نایتەوە. ئاوەتە ئێستا بوویتە ئاتۆماتەی سۆر. ئێستا ئاتۆماتەکە چیە؟ چ ناوە چیە؟ ئاڵتون چیە؟ چ بابەتێکە؟ وەڵا هەر ئاوا پێڵێ ئاتۆماتەش سوورمان هێناوەتەوە. بەڵێ. باشە کۆتا قسەی جەنابت وەکو گەنجێک چی بەو کەسانە دەڵێی کە ئەوەی کە باسمان کرد هەمیشە بە دوای خراپەی کەسانی ترەوەن چیان پێ دەڵێی؟ بەخوا هیوادارم ئەو دیاردەیە لەبن بێت لەبەرئەوەی سفەتێکی باش نیە جوانیش نیە وە کەسەکان وا لێ ئەکەی کەوا شکست بێنن ئەوە باش نیە ئێمە کۆمەڵگای کوردەواری هەتا وەکو ئێستاکە بۆ شتێکمان دیار نیە هەموومان خەریکی لێکدانی خۆمان هەموومان خەریکی خۆخۆرین خەریکی ئەوەن کە یەکتر لەبن بێنین.